پەیوەندی چۆنە لەگەڵ سابونی سروشتی و کرێمی سروشتی؟ بەدوای ئەگەڕێی؟ یانی بڵێی ئەمەیە سابونێکم دەست کەوێ هەموو پێکهاتەکانی سروشتی بن، کرێمێکم دەست کەوێ هەموو پێکهاتەکانی سروشتی بن، تا سروشتی بێ بێگومان کاریگەریەکەی باشترە وایە؟ بە دڵنیاییەوە وایە. وەڵا بینم باشە بەس زۆر شارەزاییم لەسەری نییە ئەوەی ڕاستی بێ. بەڵام زۆر خۆشە کە تۆ بچیت کرێمێ بکڕی سابونێ بکڕی بە زمانی پاراوی کوردی لەسەری نووسرابێ ئەمە پێکهاتەکانیەتی لە فڵان و فڵان و فڵان شت دروست کراوە بەرهەمەکە سروشتییە کوردییە لە هەمووی خۆشبەختتر خۆماڵییە باس لە خاتوونێکی دەستڕەنگین ئەکەین کە لە بواری سابوون و کرێمدا ئەو توانیویەتی ئەم بەرهەمە سروشتیانەمان پێشکەش کات ئینجا با بزانین کارەکانی چی و چین و ئەم بەرهەمانە لە کوێی دەسەکەوێ و چۆن کۆیان دەکاتەوە و شوێنێکی تایبەتی هەیە بۆ دروستکردنی ئەم بابەتانە یان نا. خاتوو ڤێرسین مەلا سلێمان لە لامان میوانە دەست ڕەنگین خاتوو ڤێرسین بەخێر بێیت. سڵاو لێ بێ خاتوو ڤێرسین. بەساخەو بم سوپاس دەکەم بەڕێزیت. زۆر سوپاس بەڕێزیت. مانای ئازادی. ئازادی. بەڵێ. باشە بۆ کەسان بۆ کەسێک پێی خۆشە ناوی ناوێکی کچ جوان بدۆزێتەوە ناوێکی جوانە. ڤێرسین حەزەکەی ئەخر ناوەک حەزەکە ناوەکەی زۆر بێ. نا نا ئاساییە. زۆر باشە خاتوو ڤێرسین. باشە خاتوو ڤێرسین چۆن بیرۆکەی ئەم کارەت بۆ هات کە خۆشبەختانە خەریکە یەکێ بە براندێکیش بۆ وانیە؟ بەڵێ سەرەتا لە سابوونەکانەوە دەستم پێکرد. باشە یەکەم بە سابوون. بەڵێ من لە بەڕێگەی ئۆرگانیک بەڕێگەی سارد دروستیان ئەکەم زەیتەکان هەمووی تێکەڵ ئەکەم ئەیان بەم بۆ موختەبەر بزانم بە کەڵکی پێست دێت یاخود بە کەڵک نایەت کاتێک کە لە موختەبەر دەرئەچێ ترشی و تونی و HP یان وەرئەگرم ئەو کاتە ئەیان هێنمە دەرەوە لەسەر خۆم تێستی ئەکەم لەسەر خانەوادەکەم ئنجا ئەیخەمە بازاڕ و ئەیکەم بە براند یانی هەر سابونێکیان تەقریبەن سێ مانگ بۆ 6 مانگ تێستم کردوە ئنجا دامناوە. بەلێ باشە دەسپێکی کارەکەت لە کوێوە بوو کارێکی دیاریکراوت هەیە کە دەسپێکی کارەکەی تۆ بوو بێ لە سابونەکانە؟ دەسپێکی کارەکەم هەر خۆم حەزێک بوو حەزم لێی بوو زۆر هەر سەیرم ئەکرد بەرهەمی یا ئێرانی یا ئەوروپی یا زۆرتر تورکی لە بازاڕەکانا هەبوو، ئیتر ئەم بیرۆکەیە لەگەڵ چەند ڕەفیقێکی خۆمانا داماننا و ئەم ناوەمان بۆ هەڵبژارد و ئێستا خۆم سەرپەرشتییەکەم. باشە باست لەوە کرد وتت تێستی ئەکەین، یانی ئەم تێستە زۆر جار ئازایەتیەکیشی ئەوێ، بۆ نمونە تۆ سابونێکە بۆ پێست بەکاری ئەهێنی بۆ دەمچاوشتنێکە دەستشتنێکە، قەت هەبووە دوو سێ مادە تێکەڵ کەیت و زیان بە پێستێ بگەینێ و بڵێی نەخێر ئیتر ئەم بابەتە نابێ بخەینە بازاڕەوە و کارلێکی تری لەگەڵا بکەی؟ لە سەرەتایە کە دەست پێ ئەکەیت غەڵەت هەر ئەبێ بکەی چونکە ئەگەر غەڵەت نەکەی باوەڕکە ئێستا ئەم بەرهەمە دەرناچێ بەڵام تا ئێستا تووشی ئەو حاڵەتە نەبووم لەبەرئەوەی کە هەموو کاتێک HP ەکانی ڕێک ئەکەموانێ و بە ڕێگەی ئۆرگانیش دروستی ئەکەم هیچ مەوادێکی کیمیایی هایدرۆکسیدی سۆدیۆم و ئەمانەی تیا بەکار ناهێنم تەنها یەک تۆز نەبێت ئەویش بۆ کەف کردن لەبەرئەوەی کورد هەر عادەتەن وایە ئەگەر سابونەکە تۆزێک کەف نەکا ئەڵێ لەوانەیە پاک نەبێ بە کەڵک نەیە و الحمدللە وەزارەتی تەندروستی و quality control یش بەرهەمەکەیان زۆر پێ باش بووە و لەلای ئەوان باشترینم وەرگرتووە ئینجا خستوومەتە بازاڕەوە. باشە خاتوو ڤێرسین بەدەر لە ئەو ترشانەی کە ئێستا ئاماژەت پێکرد کە تێکەڵی ئەکەیت و سابونەکەی لێ دروستەکەی هیچ بابەتێکی تری سروشتی تێکەڵ بە پێکاتی سابونەکە ئەکەی بۆ نمونە ڕەنگە ئێمە زۆربەی کات ئەو سابونە حازرانەی کە دیومانە لەسەر بەرگەکەی ئەڵێ ئەمە پێکاتەی خەیارە ئەمە پێکهاتەی لیمۆیە بۆ دەموچاوی فڵان چەور باشە بۆ وشک باشە تۆ هەوڵت داوە کە هیچ بابەتێ لە بابەتە سروشتیەکان تێکەڵ بە بەرهەمەکەی خۆت بکەی؟ من ڕەنگ بەکار ناهێنم بە هیچ شێوەیەک لەگەڵ ئەوە نیم ڕەنگ بەکار بێنم نە ڕەنگ نە بۆن لەبەرئەوەی تەئسیری لەسەر پێست هەیە زۆربەی پێستەکانی خۆمان حەساسن بەهۆی کەش و هەواوە چوار فەسڵەکەمان هەیە هیچ ڕەنگێک بەکار ناهێنم تەنها سوود لە گوڵەکان وەرئەگرم یا تووەکان وشکیان ئەکەمەوانێ دوای ئەیان خوسێنم کە خوسانم ئەو ڕەنگە ئەخەمە سابوونەکە ئیتر ڕەنگی تەبیعی خۆی دەرئەچێت و هەر ئەو بۆنەشی لێت کە بابەتەکەی لەسەرە. باشە باسی pH و بابەت کۆمەڵێک بابەتی کیمیایی باس ئەکەی خۆت دەرچووی بەشی کیمیا یان؟ با ئەمەیان بمێنێ تا دەرەچم ئەو کاتە ان شاء اللە. واتە بەنیازی چیتە ئەو بوارەشەوە؟ بەڵێ. پێت خۆشە لە بواری کیمیاییا بخوێنی؟ وەڵای حەزم لێیەتی و هەوڵیشم زۆر بۆ داوە و لە دەورەکانیشا الحمدللە دەرچووم و زۆر دەورەشم کردووە. باشە زۆرترین پێکهاتە کە وەکو بابەتێکی سەرەکی لە دروستکردنی سابوونەکان و کرێمەکانی تۆیا بەکار بێ کامەیە؟ چییە چ بابەتێکە؟ من زۆرترین بەرهەم کە بەکاری ئەهێنم هەنگوینی هەنگەڵانەکەمە هی ساکار خان لەگەڵ برنجی کوردی و زەیتی زەیتوون. ئەمانە. لەگەڵ گوێزی هیند. باشە ئەو بابەتانەی کە بەکارێنی ئێستا ئاماژەی بە ناوێکی تر کرد کە هەنگوینی هەیە یانی ئەوانیش هەر ئەو خاتوونانەن کە. دەست ڕەنگین ئەتوانن لە ناوچە جوانەکەی کوردستانی خۆمانەوە بەرهەمە خۆماڵیەکان بەگەڕ بخەن یاخۆ بەدەستی بهێنن؟ بەڵێ ساکار خان هەر خۆی هەنگەکان بەخێوەکات و خۆشی دەرچووی زڕاعەیە ئەتوانێ هەموو گوڵەکان دابین کا بۆ ئەو هەنگانە نایەڵێ هیچ شتێکی کیمیایی بخۆن یا شتێکی خراپ بخۆن یا شەکریان بۆ تێکەڵ کەی لەگەڵ ئاوا بیخۆن هەتاوەکو هەنگوینەکەیان زیاتر بێت ئیتر لەبەرئەوە هەنگوینێکی زۆر باشە منیش زۆرتر لە بەرهەمەکانما بەکاری ئەهێنم. باشە لەسەر سابونەکان کە لە پاکەتەکەیا پێکهاتەکانت نووسیوە و هەمووی تیا دیارە ئەوەشت نووسیوە فریا نەکەوتم بەڕاستی نتیجە بخوێنمەوە نووسیتە بۆچی و چی بەکاریەت ئەم سابونە بۆ پێستی وشک بۆ پێستی چەور ئەوانەی تیایە؟ هەمووی لەسەر نووسراوە پاکەتەکە بۆیەش وام لێ کردووە بۆی کە کەسێک بە ئۆنڵاین داوای کرد نەیتوانی بێتە دوکان بزانێ زانیاریەکان چۆنە چۆن بەکاریەت. بۆ پێستی وشک یا بۆ پێستی چەور هەموویم دیاری کردووە لەسەر پاکەتەکە هەمووشیم خستۆتە ڕوو بەڵێ بەرواری دەرچوونی بەرواری بەسەرچوونی و لە چ شوێنێکا دائەنرێ چۆن هەڵەگیرێ هەمووی لەسەر پاکەتەکە ئیشارەتم پیاوە بە تێبینی نووسیومە. ئەمە زۆر گرنگە بێگومان ئەگەر وەکو ئاماژەشت پێکرد لە دەستپێکا لە کوێ بە کوردی بە زمانی شیرینی کوردی خۆمان ئەو بابەتانە نووسرابێ بە شێوازێکی باش لێی تێبگەی لە کوێ بە زمانەکانی تر بێ زەیتیش ئەبینم لە بەرهەمەکانتا. زەیتیش دروست ئەکەیت ئەگەر ئاماژەیەکیش بۆ بدەی بۆمان. زەیتی زەیتونەکان من زۆرتر لەو کەسانە وەری ئەگرم کە خۆیان ئەیپاڵێون زیاتر ئیش لەگەڵ زەیتی زەیتونە ئەکەم ئیشەکەم زۆر لەگەڵ زەیتی زەیتونەیە و لەگەڵ ڤیتامین سی و ئی. واتە خۆشبەختانە هەموو کەلوپەلەکان و پێداویستیەکان کە بەکاریش هێنێت هەر خۆماڵین لە دەستی کاری ناوخۆییەوە بەکاردێ. ئەمە خاتوو ڤێرسین کارگەت بۆ تەرخان کردووە، شوێنێکت لە ماڵەکەی خۆتدا، دوکانێکە، لە کوێ ئەم بەرهەمانە دروست دەکەی؟ دوکانێکم هەیە و لەگەڵ هاوڕێیانیشم سەنتەرێکی بچکۆلەمان هەیە و ئەو بەرهەمانەی کە ئەشیکەین دوو دکتۆری بەڕێز هاوکاریمان ئەکەن و پێمان ئەڵێن چ مەوادێک بەکار بێنین یان چۆن بەکاری بێنین کە بردمان بۆ quality control و وەزارەتی تەندروستی ڕێگەی پێین ئەو کاتە ئەیخەینە بازاڕ یانی ئەوە نیە هەر لە خۆمانەوە لە ماڵەوە دانیشین دروستی کەین ئێستا لە ڕێگەی یوتوبەوە زۆر کەس ئەبینم لە پێشانگاکان ئێستا شت دروستەکا ئەیهێنێ دواتر زۆر کاریگەریەکی خراپ هەم بۆ ئیشەکەی منیش و هەم بۆ خۆشی تۆ نابێ کە بینیت لە یوتوبا سابونێک تێکەڵ ئەکرێ یەکسەر بچی بیکەی لەبەرئەو ترشی تفتی و خوێکان بۆ سەر پێست زۆر خەتەرە. ئێستا گەر کەسێک بێتە لاتان بڵێ من دەمچاوم چەورە و پێویستم بە کرێمێک سابونێکی ئێوەیە چ جۆرە کرێم و سابونێکی ئەیەنێ ئەو پێکهاتەکەن مەبەستم ئەو سابونەی کە پێکهاتەکەی ئەمانەیە بۆ ئەوە باشە چیە؟ پێکهاتەی قاوە لەگەڵ زەیتی زەیتون لەگەڵ هەنگوینە زۆر باشە بۆ پێستی چەور چەوری چونکە بە کرێم چەوری پێست لە ژێرەوە دەرناچێت بە هیچ شێوەیەک لە قوڵاییەوە چەوری دەرناچێت ئەبێ ئیلا سابونەکەی لەگەڵ بەکاربێنی ئەو سابونە دووسێ دەقە بەسەر ڕوخسارتەوە ئەمێنێتەوانێ دواتر بە ئاوێکی سارد دەیشۆی بە هیچ شێوازێک ئاوی گەرم بۆ دەموچاو بەکار نایەت گەورەترین غەڵەتی ئێمە لەوەیە کە دەموچاومان دایم بە ئاوی شلە تەنیا بە ئاوی گەرم ئەشۆین ئەوەش وا ئەکات ژێر چاومان ڕەش بێت چرچ بێت زوو خەتەکانمان لێ دەربکەوێت. بەلێ باشە خاتوو ڤێرسین بەدەر لە سابونەکان کۆمەڵێک قوتوی تر ئەبینم ئەگەر ئاماژەیە بە تەواوی بەرهەمەکان بکەی چی و چی بەرهەم ئێنی یانی تۆ ئەتوانی چی و چی دروست بکەی خۆت؟ بەڵێ ئەوەیان کرێمی شەو و ڕۆژە بۆ ئافرەتانیش و بۆ پیاوانیشە هەموو هەموو کەسێک ئەبێت لە شەوانە کرێمێکی هەر هەبێت بۆ ئیسراحەت کردنی دەموچاوی و لە ڕۆژیشا ئەو کرێمەی کە من دروستم کردوە تەنها هەنگوین و برنج و زەیتە ئەتوانی بەکاری بێنی هەم بۆ کاتی خۆر هەم بۆ کاتی سەرما ئەتپارێزێ لە قڵیشانی دەم و چاو وەکو دژە خۆر کەواتە ئەتوانی بەکاری بێنی. ئەتوانی لە بری مەیکاپیش بەکاری بێنی. ئێستا بۆ ئەم کەش و هەوایە بۆ ئەم کەش و هەوایە زۆر باشە نایەڵێت دەم و چاوت وشک بێ بقڵیشێ پێست هەڵبات و واش ئەکات کونیلەکانی دەم و چاوت بە ئاسانی ئۆکسجین تیا هاتوچۆی بکا هەواکان تیا هاتوچۆی بکات و باشیەکانی سەرماکە وەربگرێ و خراپیەکانیشی دەرباتە دەرەوە کاتێک ئەزانی خراپیەکانی دەراوەتە دەرەوە کە پێستی دەم و چاوەکە هەڵ ئەیات لە کاتی شۆردنەکەیا. واتە گەر کرێمەکەت بەکار هێنا و پێستی دەم و چاوت کەمێک پێستی هەڵیا مەترسی نیە. واتە گەش نا مەترسی نیە واتە ئیسفادەت لێ کردوە و پێستەکە گەشەی کردوە و لە خۆ تازە کردنەوەیە. باشە زۆر باشە. خاتوو ڤەرسین دواین پرسیاری من ئەوەیە لە ناو ئەم هەموو براندەی کە ئێستا لە بازاڕەکان هەیە و هاوردە ئەکرێ لە وڵاتانی ترە و کرێمە و سابوونە و بۆ بوارەکانی مەیکەپە و کاری ئێوەت لە کوێیە لە چ ئاستێکدایە مەبەستەکەم یانی دوو جۆرە دوو لایەنی هەیە لایەنێکیان ئەوەیە توانیوتانە کێبڕکێ بکەن لەگەڵ ئەو بەرهەمانەی کە لە دەرەوە ئەهێنرێت یان خەڵکی ئێمەش چەند خواستیان ئەوەیە کە ئەم بەرهەمە خۆماڵیانە بکڕن. من لە پێشانگاکانا 26 ی مانگ لە کارگەی جگەرەکە پێشانگامان هەیە زۆرترین خواست کە یانی داوا کرابێ لەم لەو پێشانگایانە سابونەکان بووە باوەڕکە سابونی تورکی هێناوە بڕێکی زۆر زۆر پارەی پێیاوە کە سەیرم کردووە ئەسڵەن ئەو مەوادەی تیا نیە کە لەسەری نووسراوە الحمدللە بە خۆشحاڵیەوە ئێستا زۆر زۆر سابونی کوردی لە بازاڕا بەردەسە بەس یەک موشکیلەمان هەیە لەگەڵ فرۆشیارەکانا یەت ئەڵێ با بە یەک هەفتە گەنج بمەوە شتی وا نیە لە شتی سروشتیا شتی وا نیە لە پانزە ڕۆژ بۆ 20 ڕۆژ کەمتر تۆ فەرقت پێ کرد کەواتە مەوادێکی کیمیایی تیایە بۆ نمونە ئێستا هەر نمونەی مەعجونی دانەکە هەویری دانەکە ئەگەر من بتدەمێ یەکسەر هەویری دانیشە هەیە تۆ بەڵێ یەکسەر مینای دانەکەت بۆ بێنێتەوە جوان دانەکە جوان کاتەوە بە یەکجار کەواتە مەوادێکی کیمیایم لەگەڵ تێکەڵ کردوە هیچ مەوادێکی سروشتی نیە بە یەکجار یەکسەر ئەو شتە بێ کە تۆ ئەتەوێ لەبەرئەوی پوکەکە پێویستی بە ڤیتامینە دانەکە پێویستی بە پاککردنەوەیە پێویستی بە خوێکانە لەبەر ئەوە یەکسەر نابێ ئێمە ئەو موشکیلەیەمان هەیە ئەگینا زۆر زۆر باشە خەڵک ئێستا زۆر بە دوای شتی سروشتیا ئەگەڕێ. باشە خاتوو ڤێرسین ئاماژەت بەوە کرد کە کرێم بەرهەم ئەهێنی سابوون و لەگەڵیشا هەویری ددانەکەشت ئاماژە پێ کرد و شامپۆ بۆ تەواوی ئەم بەرهەمانە بێگومان پێویست بەوە ئەکا تۆ بەردەوام update ی زانیاریەکانی خۆت بکەی بەردەوام زانیاری نوێ کۆ بکەیتەوە زیاتر سوود لە چی ئەبینی بۆ ئەوەی کە ئەگەر بتەوێت بەرهەمەکەت بە شێوازێکی زۆر باشتر پێشکەش بکەی ئەگەر هەنێ جار بەرهەمێکت پێشکەش کرد حەزت کرد گۆڕانکاری تیا بکەی باشترین پێشکەش بکەی زیاتر سوود لە چی ئەبینی تۆ؟ زیاتر لە سایتەکان و زیاتر لەو کەسانەی کە ئەزموونێکی زۆر باشیان هەیە لەم کارەیا و لە دەورەکانیشا زۆرتر لەگەڵ دکتۆرەکان تێکەڵ ئەبم کۆنتاکێکی باشم ئەبێ لەگەڵیان ئەو کاتە ئەگەر غەڵەتێکیش لە شتەکەیا بکەم بۆم ڕاست دەکەنەوە و پێم ئەڵێن. بەڵێ دەستت خۆش بێ و سەرکەوتوو بی بە هیوای ئەوەی کە ئێمەش ئەو هۆشیاریەمان هەبێت سوود لە بەرهەمە ناوخۆیەکان وەربگرین و دڵنیام هاوشێوەکانی خاتوو ڤێرسین چەندین کەسی تریشان بەهۆی ئەم کارەی خۆیانەوە خستۆتە سەر کار ئەمەش جارێکی تر ڕەخساندنی هەلی کارە بۆ چەند کەسێکی تریش کە لەم بوارەدا کار بکەن هیوادارین ڕۆژێک بێت بڵێین لە کارگەیەکی گەورەدا بەرهەمەکانی خاتوو ڤێرسین بەرهەمەهێنرێت.